اگر ام کارخانه یو پشتیوانی دکتور نبوایا دتوانم بدلنیایی و بلم کنازانم چه بلایک من بسر دهات من که بدرجایی تمنم دوای کاری خراب کوتوم و ماده هوشبرم بکار هنوا ام پشگیریه نبوایا گمان تان نبه استا یان خریکی کاری خراب بوم یان لگرتو خانه بوم گمانم لون یک که دستکانی دکتور لدستی خدا دان دستی کی لدستی خدا دایو دستکی دیکشی لدستی ایمه دا دست مانی تون گرتوه لمولانا ام پرسی ام اوینه چیه کوا سوته نرا؟ چیروکی که گرایه و چیروکی بازرگانک که کارو کسبی و بازار و دکانی خوی هبو سربت و سامانی باشی هبو تاوکو بنیگایک اویندار بو چیروکی او بازرگانا چیروکی منیشه نام علی رضا نبیه سال 1968 لشهر پیروزی مشهد لدائیگون بنامالکم لدو لانو تالاوی هجاری ده چشت بلا موشتی زیاتر ده بوا مای آزار بو من هجاری روشنبیری بو که اوکاد لکو ملگی ایمه ده زول له هجاری مادی به هستر بو باوکی که هیچ خوشویسی که با مندالکی نبو هاوکاد نشید زانی چون ده به پیش لمندال بون بگره گوشاری ام به میلی و خوشنویسنی مندالکانیشی ده خصه سرشانی دایکی که به پیچوانی او مندالکانی خوش دویست دایکی که دیبینی پیاوکی همون روژه لجگرگوشکانی داداتو سوکی اندکاتو پیتا پیتا پیاندله به هیچ کوی ناگنو نبنه هیچ کچی او حولی ددا بی سلمنه که پیدگنو دبنه شتک کارم دکر ناچار بوم کار بکم لبر اوی خرجی دفتر و پینوس و پیداویستیکانی خویندنی ندادا دچوم لپیش درگای مزارگی امام رضا دادنیشتم و پیلاوی زیارت چیکانم بایغ دکرد. پنج قران کم دکرده و تا بیت دت منو ام دت منه ببیت سرمایی دست منو روشنامه پیف کرین. دایکم لبندیوار دادنیشتو بو اوی روشنامه کانم بفروشن دو آی دکرد و سلاواتی دنرد. تا خواب که روشنامه کانم بفروشن و پاره اک بیت دست منو. وای با روشه که نفروشه بند. دایکم دادنیش تو دیگود بیان خوینه و هجده لپره روشنامه قباره گوره و نسراوی ورد دبو احموی بخوین ما چون که زورم خوینده بو نوسینم باش ببو پینج قرانم ورده گرتو لجاتی هاو پولکانم انشام ده نوسیه و همیشه نوسینکانم دخسته چوارچوی چیروکی که و چیروکی که حزم ده کر بو خوم رو بداد علی و باوک جیرو خوینده وارکی علی و باوکی همیشه بشگل چیروککانی من بون ام پنج خرانش ده هاته کی باش بو هر وها کلوپلی ده سازیم بو مندالکان دروز دکرد زور جاریش جلو بلگی ما مستاکانم ورده گرتو دنبرده و مالا و دایکم ده ششتن و دنبرده و بو قطاب خانه و پاره کم پیده دم تاوکو شورش اسلامی کرا نام مسعود سوداگره 38 سالمو خلقی مشهدم چند سالک دانشتوی شهری کرج بوینو بنمالکشم گشتیان لوین من لیره لگل هاوسر و مندالکانم دجین سردمی مندالی زور خوش و دلشاد بومو
سردمی تازه لاویش با ورزش کردن تیپاری. یاری توپی دستم دکرد و پلوپایی ورزشیم زور بود. لعست ورزشکه خوام دا کسی که ناس را بوم. دواجار لکاتی ورزش کردن دا توشی پیکان بوم و ماوه یک لی دور کود موا. حالا لحلب جاردنی هاوره بلاره دا بردم با بکارهنانی الکحول و حشیش. بداخو توشی ما دهوش برکانی کردم. او کسانی لدورو پشتم بون هاوره ورزش یکانمو بنمالکم ورده ورده لیم دور کود موا. اوان لکرج بونو من حتم مشهد. او ماوی لیر بوم وای لیهات باری دارایم برو خراپی چو. ناچار بوم دست بکم بفروشتنی ماده هاش بر. لم کاره بردوام بوم تا دو اجار دستگیر کرام و کوتم زندان. لپولی پنجمی سرطایی 3 سال در نچوم. آماده وانکان نده بوم. گزران من دجوار بو. هرچند کارم ده کر پیرانه ده گیشتم. دستم لخوین نو قتاب خانه حل گرد. حال با بیانو اکی شبو که ایدی شرمم ده کر پچم قتاب خانه. جارگ لبر اوی پیلاوکانم باج نبون و با روشتن گنجاو نبون. درن گیشتم قتاب خانه. برای بر اک من هبو لقتاب خانه که خوی اکی خراپی هبو. سرطه لیده دای پاشان لیده پرسیله کیه بوی. یکم جا زوری لیدم و پاشان پرسیله کیه بوی. گوتم پیلاوکانم خراپن. قیتان یعنی نیه بیان بستم. نیه رو بانگی کرد مسر وی پیلکانکان. گوتی من دالینا ام کران نبی زور هجارا. اگر لما لوکوان پیلاوتان هی بکلکتان نایو با پیده به بیهنن. من خوام قیتانم با پیلاوکانی کریوا لبر اوی نی بوا. ایتر نه قیتانم بستو نه چوم و قتاب خانه. حزم زول لشعر بو، حزم زول لنگار کشی بو. اواندم حزب نگار کشی دکر که کارگاه کم دامزان دو لسر پرچه خماش چاپم لده دا. چه جی پیدا بخشیم که تک پرچه اکی سپین را دخستو پش توابونی کار پرچه اکی گلدارم لسر میزی چاپا که حال دا گرتا. یک کریکاریش مغا بو، کریکاری که جوانی خنجیلانه خوشویست. دایکم هم دامزران، دایکم بو به یکم کس کمو چم پیدا. او پرچکی را دخستو منیش چاپم دا کردو پاشان خوم دم برده بشی سروا. کارکم ورده ورده گشه کردو کریکارم زیاد کردو با پغیهز و توانه و کارم دا کرد. بنکی چاپی نبی لطاران و مشد نابانگی در کرد. چاپکانی لحیشوینی دی که گرانتر بو. سلام بر امور مالی. آره دیگه من دیگه نمیگم چه روزایی میام مشخصا. خب آقای ابراهیم زاده شنبه. بعد این همه که اینجا بودن چیم؟ این کارموزه هستش. هستم. خب سلامت. دست شما درد نه. خوشحال شد. بشی دومی پرورده من لطمانی 19 سالان رو دستی پی کرد. کسی که تر بو بده ایکم. فاطمه مهدی زاده. دکی هاو سرکم، جنه کی کرد، بهیز، شیر جنه کی خویندوار و تیگه ایشتو. بیست بون کر جنه کانیان زور بهیز و بتوانن، بلان باورم ندکر بو جورش بن. همیشه دو پاتی دکرده و که دبه بخوینید، بهرو توانای باشت هیا بوی دبه بخوینید. نظام لکه او دستم کرده و بخویندن. بلام لسال یکمی هاوسر گیریم و دستم پی کرد. بشو دم خویند. دکی هاوسرکم خواله خوش بید.
همیشه دیگو تو زور بتوانه و بهرمندی. حیف دکتر آور نگری. ام قسیم لگوی دامای و. بویا همو توانم بکار هینا که هاوکاد وانه بخوینمو کار بکمو. بجه و پیدا بکمو. کوت مشوین سرکوتنی باشتر. دریجدان بخویندن. توی جین و شتی دیکا. ایرانم بجه هشتو. پاشان سال 2005 زنکوی ازمیری ترکیه دکترای لبواری آبوری داو للقی سرچاو امرو یکران با پسند کردم. کاتێک لە گرتوخانە هاتمە دەرەوە کەسێکی بێهیوا بوو. لە گرتوخانە لە مادەی هۆشبەر پاک بوومەوە و کە هاتمە دەرەوە لانی کەم وابەستەی ئەمانە نەبووم. بەهۆی ئەوەی لە کارە تەکنیکی و دەستیەکان شارەزام، گەڕام کارێک بدۆزمەوە و پێوەی سەرقاڵ بم. بەڵام بەداخەوە ڕووم لە هەر شوێنێکنا بە پاساوی ئەوەی پێشینەی خراپم هەیە وەڵامیان نەدامەوە. اما بو هر کسیگ رو داداد که چو بیت زندان. گرنگی جنیه تاوانکی چی بو بیت؟ کسیگ که تنیا توش بوی ماده سرکر بو بیت. کسیگ که تاوانکی دیکی کرده بیت. بو نمونه با های روداوی اوتومبیل و خرابت زندان و. کاتک ده گره تاو شوین کار و کاسپیگ ده کهویت روبروی کشه ده بیت و پشگیری لیه نکرید و کاتک ده بینید همو درگاکان بروی ده داخراونو دستی شینار رو باری دارایی و نیه خوی کاسپیگ بکات ناچار دەبێت ڕوو لە کارێکی خراپی دیکە بکات. منیش ئەو پشتیوانیم نەبوو، بۆیە دووبارە گەڕامەوە سەر مادە هۆشبەرەکان. ئەم هاتوچۆیی من لە نێوان مادە هۆشبەرەکان و پاکبوونەوە نزیکەی 30 جار درێژەی هەبوو. من هەر پەیتا پەیتا خۆم پاک دەکردەوە و شوێن کار دەکەوتم. زۆر جێگە چووم و دەست بەکار بووم و زۆر بەباشی کارم کرد. پاش دوو سێ مانگ داوای بەڵگەنامە و نووسرایان لێ دەکردم. که دیان زانی پیشینم هیا دوریان دخست ما. لزور شوین بنا حسترین شیوه دستیان بر رو موانا. من پیام نبیم، بر ڕێوەبەری ڕاگەیاندنی گشتی بنکەی خێرخوازی دکتۆر نەبی و کوڕی دکتۆر نەبیم. دکتۆر نەبی مامۆستای زانکۆیە، ڕۆژێک کە لە شوێنی کارەکەی لە زانکۆوە دەگەڕێتەوە لە ڕادیۆدا گوێی لەو گوتەیەی ئیمام عەلی دەبێت کە دەڵێت دنیا چەند دەبێ دەنگ دەبوو ئەگەر هەر کەس بە ئەندازەی کارەکەی قسەی کردبایە. سال 2001 بوو، خەریکی وانە گوتنەوە بووم لە زانکۆ. کەسێکی ناسراو بووم و هۆڵی وانەکانم هەمیشە قەرەباڵغ بوو. کێشە کۆمەڵایەتیەکانم شی دەکردەوە، وتارم دەنووسی، بەڵام هەستم دەکرد تەنیا خەریکی قسەکردنم. گوتم ئیتر لەمە و دوا پێویستە کردەوەم هەبێ. ساڵی 2004 ئەم بیرە هاتە چوارچێوەی کردەوە و گروپی کارخانەکانی زەیتوونی ئارشیام دامەزران. پاش چەندین کاژێر بیرکردنەوە، لێکۆڵینەوە و ڕاوێژ و بەدواداچوون بەو ئاکامە دەگات کە کارخانەیەک دامەزرێنێ و تەنیا کار بداتە ئەوانەی هیچ کەسی دیکە کاریان ناداتێ. بەندکراوانی تاوانە نائەنقەستەکان، بەندکراوانی تاوانە ئەنقەستەکان، ئەو ژنانەی سەرپەرشتی خێزانیان لە ئەستۆیە و دەستەی چوارەمیش توشبووانی مادەی هۆشبەر کە پاک بوونەتەوە.
لێرا مەرجی دامەزراندن ئەوەیە پێشینەی خراپت هەبێت. لێرە ئەو کەسانەی پێشینەی خراپیان هەبووە تۆبەیان کردووە، واتە یەک جارویستویانە بگەڕێنەوە و گەڕاونەتەوە. ئێمە لەو بەشانەدا کە پەیوەندی بە بەڕێوەبردن و چاودێری ئەو کەسانەوە بێ و هەروەها بەشی تەکنیکی ئەندازیاری لە کەسانی ئاسایی کەلگۆڕدەگرین کە هەڵبەت ئەوانیش بە جۆرێک لە جۆرەکان بە شێوەی خێرخوازی هاوکاریمان دەکەن. نزیکی 4 ساڵ لەمەوبەر بوو، هاتم فۆرمم پڕ کردەوە، گوتیان لە سبەینەوە دەتوانی دەست بەکار بی. بەڵام باوەڕکردن بەوە بۆ من زۆر دژوار بوو. هاتم دەستم کرد بە کارکردن. باوەڕتان بێت تا چەند ڕۆژێک هەرد لە ڕاوکێ و ترسی ئەوەم هەبوو لە ناکاو بڵێن بڕۆ و دیسان بگەڕێمەوە بۆ ڕۆژگارە ڕەشەکەی جاران. من بەتەوای لەمانە تێدەگەم گرنگەوەی کۆمەڵگەش لێیان تێبگات و هەستیان پێ بکات. دەبێت کۆمەڵگە بزانێت دەگەر کەسێک کەوت و شکستی هێنا ڕەنگامە بۆ خۆشی ڕوو بدات. کۆمەڵگە پێویستە بزانێ کاتێک خودا لە مرۆڤەکان دەبوورێت وا باشترە ئێمەش بیان بورین. لەم وایە هیچ چیرۆکێ لە چیرۆکی مەسعود شایستەتر و بە کەند و کۆسپتر و سەرکەوتووتر نییە بیگێڕمەوە. توشبووی مادەی هۆشبەر، هەڵگرتن و فرۆشتنی مادەی هۆشبەر، گرتووخانە، چەندین و چەند جار پاک بوونەوە و دیسانەوە توشبوونەوە، بێلانەیی و خەوتن لە گۆڕستان، هەوڵدان بۆ خۆکوژی و لە ناکاو لەم وەسعەی خۆی دڵی تێکەڵ دێ. ئەم بێبەهاییەی خۆی دەڕشێنێتەوە و پاش ئەمە حاڵی باش دەبێت. پاشان بۆ ئەوەی قەرزی خۆی بەرامبەر کۆمەڵگا بداتەوە دەڵێ 13 ساڵ بە بەکارهێنانی مادەی سڕکرد زیانم بە کۆمەڵگا گەیاندووە. ڕۆیشتم کچێکم لە خزمەکان وەرگرت و سەرپەرشتی بە خێوکردنیم لە ئەسۆگر تا دەرس بخوێنێ و یارمەتی بدەم ببێتە کەسێکی بەسوود بۆ کۆمەڵگا. ڕەنگە بەم جۆرە بەشێک لەو زیانەی بە کۆمەڵگەم گەیاندووە قەرەبووی بکەمەوە. نازەنین بۆ من لە گیانم ئازیزترە، کچێکی میهرەبان، دڵسۆز و زیرەک. ساڵ و نیوێک بەر لە ئێستاش خوا کچێکی دیکەی پێداین. ئێستا دوو کچم هەیە. نازەنین سبەی ڕۆژ گەورە دەبێ. هەموو هەوڵێک دەدەم بینێرمە باشترین قوتابخانە و باشترین خوێندن تا گەیشتن بە بەرزترین ئاست نەوەستێ. ببێتە دکتۆر یان ئەندازیار، ببێتە کەسێکی بەسوود، ببێتە کەسێکی وەک دکتۆر نەبی. لانی کەم خراپەکانی من بە جۆرێک قەرەبوو بکاتەوە. دڵنیام دەیکات، باوەڕم وایە کە دەیکات. بەڕاستی کاتێک لە ئامێزیان دەگرم هەستێکی خۆشم دەبێت. ئەم کەسانە خۆشەویست و مەزلوومن. کەس بە قەد من نازانێت دەمانە چەندیان دژواری چشتووە و چەندە بەرامبەر خۆشەویستی کاردانەوەیەکی باشیان هەیە. ئەوانە مرۆڤی مەزن و من شانازی دەکەم بە خزمەتکردنیان. ئێمە ئاسایی باوەڕمان بە مرۆڤەکان نییە و قبولیان ناکەین مەگەر پێچەوانەکەی بسەلمێنین.
بەڵام لێرە مرۆڤەکان قبول دەکەین مەگەر پێچەوانەکەی بسەلمێن. هیچ گەرانتیەک لە کەس وەرناگیرە. پێویستیش نییە. بە کەڵکی چی دێ؟ بۆ بەوەرگرتنی گەرانتی وایان تێگەێنین کە متمانەمان پێیان نییە. باشتر نییە بڵین متمانەمان پێتە؟ ئێوە پاک بوونەتەوە؟ بەڵێ. چەندە دەبێ پاک بوویتەوە؟ دوو مانگ. دوو مانگ ئافەرین. ئینشەڵا جەژنی دوو ساڵەی پاک بوونەوە دیاتکەیتەوە. دەیکەواتە فۆرمەکەت پڕ بکەوە. تۆ کوڕم. من فۆرمم پڕ کردۆتەوە. ئێ، هاتووی بزانی هەواڵ چییە؟ بەڵێ. ئێوە شاک بوونەتەوە؟ بەڵێ. ماوەی چەندە؟ سێ مانگ و نیوە. ماشەڵا، هەزار ماشەڵا. هاوڕێیان فۆرمەکان پڕ بکەنەوە. ئێمە لە خزمەتتان داین. ئابازگیان کارەکەیان ڕایی بکە زووتر بچنە ژوورەوە. ئێمە سێ کۆمپانیای 1983 بنەماڵە کە لەگەڵ ئێمەدان بژێویان لێرە پەیدا دەکەن. ئێستا ئێمە بنەماڵەیەکی هەزار کەسین. مرۆڤایەتی کورت و پوخت بڵێم دکتۆر نەبی، لە دڵی هەموماندایە، لە دڵی خۆماندا، لە دڵی بنەماڵەکەمان و لە دڵی منداڵەکانماندایە، چونکە زۆر شتی پێبەخشیوین. کوفر نەبێ، دەکرێ بڵێم تەنانەت پاش خوا ئەگەر سوجدەی بۆ بەرین هێشتا کەمە، چونکە مرۆڤێکی زۆر باشە. هەر ئەمە من سەرەتا خۆم هەستم بە خۆشەویستی کرد. پاشانەم هەست و ئەم وزەیم گواستەوە بۆ ئەمانە. هەر بۆ ئێوە بە سادە و ئاسانی یەکتر لە ئامێز دەگرین کە ئەم هەستەی نێو دڵمان و ئەم ڕێزەی بەرامبەر یەکتر هەمانە بۆ یەکتری بگوازینەوە. ئێمە لێرە بنەماڵەیەکی هەزار کەسین. هزار نەفەری هەستیم.